سوای خواتان لێبێ خوێندکارە بە ڕێزەکان. ڤیدیۆی ئەم جارە بریتیە لە شیکارکردنی پرسیارێکی تر یا حەلکردنی پرۆبلمێکی تر لەسەر بابەتی ئەڕێی. ئەم ئێکسەرسایزە پێک هاتووە لە شەش ڕیکوایرمێنت یاخود شەش داواکاری. هەر یەکێک لە داواکاریەکان پێویستە لێی تێبگەیت و ستێپ بە ستێپ تەنفیزیکی هەتاوەکو تەواوی ئێکسەرسایزەکە شیکارەکەی. ئەگەر بە خێرایی داواکاریەکان بخوێنینەوە، یەکەم جار داوامان لێکە ئەڕێیەکی ئینتیجەر دروستکەین، سایزی ئەڕێیەکە دەبێ. دواتر ئەڕێیەکە پڕکەین لە ژمارەی ڕاندەم لە باتەوەی یوزەر داتاکان داخلکە بە بەرنامەکە خۆی دە ژمارە جەنەرەیت کا بە شێوەیەکی عەشوایی. و مەرجی ژمارەکان ئەوەیە کە جەنەرەیت ئەکرێن لە نێوان دە بۆ پەنجایە بێت. هەر ژمارەیەکە جەنەرەیت هەبێ، بچووکترین ژمارەکان دەبێت و گەورەترینیان پەنجا بێ، 49 یان پەنجا. دواتر پرنت ئۆڵ دە ئیلیمێنتس، دواتر هەموو ئیلیمێنتەکان کە جەنەرەیت بووە لە ئەڕێیەکە خزن بۆ پرنتیانەکەین. دواتر پرنتی تەنها ئۆدەکانەکەین، ژمارە تاکەکان. دواتر پرنتی تەنها ژمارە جووتەکانەکەین. دواتر کاونتی جووتەکان و تاکەکانیشەکەین، واتە ئەیبژێنین چەند دانە جووتە چەند دانە تاکە لە بەرنامەکەیە. ستێپ بە ستێپ دەست پێ بکەین. هەنگاوی یەکەم ئەڕێیەکە دروستەکەین و سایزی ئەڕێیەکە دەبێت. بۆ ئەو مەبەستە یەکەم هەنگاو ئەڕێی کریشنمان هەیە. باشە، بۆ ئەوەی ئەڕێیەکی ئینتیجەر دروستکەین، سەرەتا داتا تایپەکەی داهێنین ناویەک بۆ ئەڕێیەکە، سایزەکەی هێندە. دواتر فیلین دە ئەڕێی وذ ڕاندەم نەمبەرس، ئەڕێیەکە پڕەکەین لە ژمارەی ڕاندەم. بۆ ئەو مەبەستە پێویستمان بە کۆڵکردنی فەنکشنی ئێسڕاندە لەگەڵ فانکشنی تایم لەناویە و هەروەها نەڵیشی بۆ ئەنێرین. بۆ ئەوەی ئێسڕاند بەکاربێنی پێویستە لایبرەری سی ئێس تی دی بکەیتەوە، بۆ ئەوەی تایم بەکاربێنی پێویستە لایبرەری سی تایم بکەیتەوە. ئەمەمان باس کردووە پێشتر ئیشی چییە. و بۆ ئەوەی کە ئەڕێیەکە پڕکەم لە ژمارە فۆڕێکم پێویستە کە لە سفر دەست پێکا، واتە ئیندێکسی سفری ئەڕێیەکە هەتاوەکو ئەڕێیەکە بچووکتر بێت لە سایزی ئەڕێیەکە کە بریتیە لە دە، دواتر ئای پلەس پلەس. دواتر ئەڵێین ناوی ئەڕێیەکە ئیندێکسی ئای، چونکە ئای جارێک سفرە، جارێک یەکە، جارێک دوو، هەتا نۆ، یەکسانە بە ڕاندەم. ئەم حاڵەتەیە ئەڕێیەکەمان بۆ پڕکا لە ژمارە، بەڵام ژمارەکان ئەگونجێ گەورە بن بچووک بن. مەرجی ئەڕێیەکەمان چێ لە خاڵی دووهەما پڕی کات لە ژمارە کە ژمارەکان لە نێوان دە بۆ پەنجایە بێ. باشە، چۆن وای لێکەم دە بۆ پەنجا بێ؟ مۆدیڤیژنی یاخود مۆدیوڵەسی 40 وەرەگرم بۆ ڕاندەمەکە. 50 ناقص دە ئەکاتە 40، مۆدیوڵەسی 40 وەرەگرم. ئێستا ئەگەر بەم شێوە بەجێ بێڵم ئەو ژمارەی جەنەرەیت هەبێ، ئیحتیمالی کەمترینی بریتیە لە سفر و زۆرترین ئیحتیمالی بریتیە لە 39. باشە، ئەگەر زایدەن دەی بکەم ئەو کاتە سفر زایدەن دە ئەبێ بە دە، واتە بچووکترین ئیحتیمالیە. گەورەترین ئیحتیمالیە 39 زایدەن دە ئەبێ بە 49. ئەگەر ویستم 50 شیتیایە بێ، لەو کاتەیە ئەم 40 ئەکەم بە 41. ئەو کاتە فیت لە سفر لە دە بچووکترین ژمارەیە، گەورەترین ژمارەش ئەبێ بە 50 کە لە ئەڕێیەکە دروست ئەبێ. ئەمە پڕکردنی ئەڕێیەکە بوو. دواتر پرنتین دارای هەموو ئیلیمێنتەکانی ئەڕێیەکە پرنتەکەین. بۆ ئەوەی ئەڕێیەک پرنت کەی، جارێک تر پێویستە بە فۆڕێکی ترە بێ. دیجار ئای یەکسانە بە سفر، ئای بچووکتر بێ لە ئەڕێی سایز کە دەیە، دواتر ئای پلەس پلەس. لێرە ئەڵێین سی ئاوت ئەڕێی ئۆف ئای، دواتر تابێکەکەین، واتە چەند سپەیسێک بەو شێوەیە. و کەی تەواو بوو لەم بابەتە؟ سی ئاوت ئێند لاین. سی ئاوت کەی هەمووی تەواو کرد، کەی هەموو بەشەکانی تەواو کرد، اینجا ئێند لاین یەکشەکەم بووی بێتە سەری دا. پێویستم بە سێمی کۆڵۆنە لێرەیە. ئەگەر ئێستا بەو شێوەیە بەرنامەکە تەنفیز بکەم، کۆنترۆڵ و F5، دەژمارەی بۆ جەنەرەیت کردم، دەژمارەکەی لەناو ئەڕێیەکە خزن کرد و دواتر دەژمارەکەی بۆ پرنت کردم.
بچوکترین ژمارە ئیحتیمالی کە هەیە دروست بێ دەیە، گەورەترین نیشان ئیحتیمالی کە هەیە بێ دروست بێ بریتیە لە 50. باشە، ئەمە سێ دانە لە ڕیکوایرمنتەکانمان تەواو کرد. دواتر ئەڵێ تەنها ژمارە تاکەکان پرنتکە، تەنها ژمارە تاکەکان پرنتکە. باشە، ئەگەر بین ئێمە پێشەوە مەسجێک دابنین بڵین see out printing all the elements of the array. باشا بین سری دیاریش چون واب کن تنها جماره تاک کن جود پرنت کن یا بس تنها جود تکن پرنت کن زور آسانه همان کپی همان ام کودانه کپی اتوانی بکن جاریکت لیره پیستی بکنه و printing only even numbers of the array. باشه؟ او که کومنتیک در حال پرنتین به همه شوه only even elements of the array. باشه؟ تنها element جوتکان پرنتکین لناو array که طبعا لبکاته ایمه اگر بس کودکه بو شوه دابنین همو ژمارەکە ما بۆ پرنت دەکا چونکە لە سفر و هەتا نوی تیایە. بەڵام ئەگەر وای لێ بکەین بڵین تەنها جوتەکانمان بۆ پرنتکە، ئەبێ فلتەرێک دابنێم لە پێش ئەم سی ئاوتەیە. بڵێم ئەگەر جوت بوو ئینجا پرنتیکە، ئەگەر تاک بوو پرنتی مەکە. ئەو فلتەرش بە ئفێک دانێم بڵین ئەگەر ئەی ئار ئاری ئای ئەوە ئەو شتێکە ئێمە مانەوێت فەحسی بکەین زانی تاکە یان جوتە، مۆدوڵە سی دوو یەکسان یەکسان بوو بە سفر، ئینجا بووم پرنتکە. اگر نه هیچ مکه وره رو ایره پلاس پلاسی ده چون که اگه در با ام سی اوتا لده روی لوپ و افکشا طبعا لیره اگونجه بلوک ده بنی اگونجه بلوکش ده ننی لبر اوی ایمه ام مرجه من هی بز بو ام دیره راست اما دو دیره بلام لواقع وکو یک دیره سابی بوکی چون که لیره ایمه هی سیمی کولان اکوان ده ننه راست کل دو افکا یکسن ام برشه من هی که لیره وی اگر حزی شکر اتوانی تو بلوکی بود دبنی هیچ کشی که بود دروست نابه دیره بلوکی دبنی باشه و دیره شب بلوکی که تر اتوانی جاری که تر دبنی تو هر کشه نابه تو برنامه کش زور جان و رکو پیتا بیه باشه داتر علی لدوی توابونی فورکه یا همو چیگه کنی کردو زنی من تاکو جوتکن کمانه اینجا اندلاینه که تر من حبه اینجا اندلاین اکمان هبه کسی با همان کار بکینه و بو پرنت کردنی تنها جماره تاکه کن ریگه تو هم لیره کومنت اکه بگورم بیکم با odd numbers و لیره پرومت اکه اکم با only odd elements باشه لیره تنها مرجه که اگورم با وی که بلم جماره که مودی دوار گرد یک سامو بیک که یک سامو بیک اینجا پرندی که اگر نه هیچ پرند بکن با تستی که برنامه که بکن زنین نتیجه کن چون داره چه پرنتین all elements اما در جماره که همانه تا کجود چی پرند کردوا پرنتین only even numbers لناو ام در جماره 38 پرند کردوا لبروی تا که 11 پرند نکردوا ولم 32 پرند کردوا تاوا 15 تاگه، 37 تاگه، 20 جوتا پرنتی کردو تاو 32 شی پرنت کردو، 38 شی پرنت کردو، 36 شی پرنت کردو، 34 شی پرنت کردو بلن به نسبت او دکانه هم طبعا او به دبل دی نسره و به چشکین لیره 3 دانه هم تنها تاگه 11 و 15 و 37 11 و 15 و 37 آنی تر همی جوتا باشم همش بریتی بود لدو دوا کاری تری برنامه که یا خود اکسرسایز که یا بریتی لپرنت کردنی اوت نمبر کن پرنت کردنی ایون نمبر کن هرچنه ما تسلسل که ما پیشو دو اخستو بلام بوشیوه هر دوشی ما کردو هستا دوا کاری که تر من هیا لدوی اوه بله لناو ام برنامه یا کتن فیس ما کرد چند دانیان جوتا چند دانیان تاکا یا خود بشیوه که تر بلین جماره تاکه کن من بو ببجیره دواتری جماره جوته کن من بو ببجیره اویش اتوانم لیره چی بکم پیرسم بوه دو کاونتر دامنیم عددی کن یا خود کاونتری کن بریتی بید بو بجاردنی جماره جوته کن و کاونتری کن بریتی
بژێرەرێک بۆ ژمارە تاکەکان. Integer count even توانی بڵین count equals 0 and odd counter equal 0. باشە؟ دواتر فۆرێک دائەنێم بۆ یەک بەیەکی ئیلیمێنتەکان چێک بکەم i یەکسانە بە 0 هەتا وەکو i بچووکتر بێت لە دا کە سایزی ئەڕێیەکەیە دواتر i پلاس پلاس. لەم حاڵەتە ئەڵێم ئەگەر ARR-ی i مۆدیولۆسی دوو بکەم یەکسان بێت بە 0 واتە ئەگەر جووت بوو ئەو کاتەڵەم ئیڤن کاونتەرەکەمان بۆچی بکە پلاس پلاسکە بڵێ ئەوە دانەیەکەم دۆزیەوە. ئەگەر نا ئەگەر جووت نەبێت چییە 100 لە 100 تاکە لەو کاتە ئەڵێم ئۆت کاونتەرەکەمان بۆ پلاس پلاس بکە. باشە؟ لە دوای ئەوەی کە فەقەت فۆڕەکە تەواو بوو یەک بەیەکی داتاکانی چێک کردەوە دواتر ئەڵێم string out number of even elements equal even counter. باشە؟ end line باشە؟ بەت نسبەت تاکەکانیشەوە ئەڵێم number of odd elements equal odd counter end line. جارێکی تر جارێک تاکەکانمان پێ بڵێت جارێکی گشت جووتەکان و ئێستا هەمان بەرنامە بە کۆنترۆڵ 5 تەنفیز کەمەوە بەڵێ ئەمە هەموو ژمارەکانە دەژمارەکەیە ئەمە تەنها جووتەکانیانە ئەمە تەنها تاکەکانیانە دواتر 6 دانە جووتمان هەیە و 4 دانە تاکمان هەیە وەکو لە بەرنامەکە هەیە. ئەمە شێوازی دروستکردنی بەرنامەکە بوو. سەرەتا ئەڕێیەکەمان دروست کرد دواتر ئەڕێیەکەمان پڕ کرد لە ژمارە بە ڕاندەم لە نێوان دە بۆ 50 دواتر پرنتی هەموو ئیلیمێنتەکانمان کرد هیچ مەرجێکمان نییە لێرە دواتر پرنتی تەنها جووتەکانمان کرد بۆیە پێویستمان بە ئفێکە لێرەیە وی کە بڵێن ئەم ژمارانە جووت بوو اینجا پرنتیکە دواتر پرنتی تەنها تاکەکانمان کرد مەرجێکمان هەیە لێرەیە دواتر هاتین دوو کاونتەرمان دانا دوو عەدات بۆ ئەوەی کە وەکو محاسیبێک بۆمان ببژێرن چەند دانایان تاکە و چەند دانە جووتن لەناو ژمارەکانە وە پرنتی تاک و جووتەکانمان